پری لای خوانوا پیشمرگکانی کوردستانیش دو پاتیان کردوا با همو شویک برگری ل خاکو ای کوردستان دکنو راینگان پشتیوانی کوملانی خلچی کوردستان بو اوان گورترین سرمایه پیشمرگا او هیزن اجتماعی لا بری همو دیان شری تیرورسانی د اجدا کاتو بو تمای شانازی همون بو پشتیوانی پال پشتی کردن ل هیزکانی پیشمرگش اندامی توری ستی رخ راوکانی کویا برکانی جنگیان لخواروی کرکوک بسر کرده و دیاری تایبتی توری رخ راوکانو خوندگی مهابادی کویان گیان دا پیشمرگکان پیشمرگه لیسا دا بود او سیمولی که جیان شانازی پیوی که ایمان شو که توری چطر رخ راوکان و روها دواناوندی مهاباتی کچان نشاری کوئی با پیس منزانی برکانی پیشمرگه جنگ بسر کنی و برا پیشمرگه من نفسی نور بسر کنی و با اوی که پیشتیوانی شاری کوئی و رخ راوکان و خنگاگان پی بلین و که برو براتی پروردی کوئی با سرچ خنگان و خنگاه رکان و پیشتیوانیان بکن بوی که ایما میزدی پیشمرگ من هیا که برکان و خاش کروسان پارزه ایمش لناو شار و او سقم جیری هم و که پرورده بنوی نیوی و تیرتوانه میو که رخراوکان که با جیانی کمالگای مدنی بکو دیره که ایزی پیشمرگ چیزی که امرو که کروسان و جیان پارزه لای خوشانه و پیشمرگ و فرماندکن دلنیایی به خلکی کردستان دادن بزده بستی ام خاکل لمترسی ستکانی دا عشب پارزن هاوکات سردانی کردنی تو ریست رخواکانی کوئین برزن خاندو آماجین با او کرد پشگری کمالانی خلق کردستان زیاتر سوریان دکد لراو دونانی تیرورستان لیرو روزانه رو بروی ستکانی دا عشبین و روزانه اما تشیانش کن و هر هر ششی اوان بیده اما سریان لینا کن و و اون دیار زبری کشندی هزکانی پیشمرگی گلی کردستانی ها پیکوتوا لبهیش شوی خویان نگرن لسونو رکانه لسنگ رکانه بون مونه وطن زیکن تقریبا بس دو کلومتر اگلم لای ایمون یعنی روزانه ایما لیان کجینو راویانه نین و آمادشین داد روپی خویان من لپنای کردستانه ببخشین دیاره سپاسی توری چطیر خواکانی خویل دکنو سپاسی دواناوەندی مهاباتی کۆی دەکەین ئێمە لێرانە ئێرە فڵکەی وادی نەفتا و داعشمان باش دورخستۆتەوە و پێشمەرگە هورەی بەرزا چاوەڕوانی وەزعی شکێن بەزشکە بگۆڕێ بە شێوەی شکە بچینە پێشتر ئینشەڵا بۆی کەرکووک کەلتوچەکان دڵنیاکەینەوە جارێکی دی لە داعش و لەوانەی چاویان لە کەرکووک بۆ کەرکووکی بکەن بە ئەوروبا ئەوە خەیاڵ بوو پێشمەرگە هەمیشە ورێشی بەرزی هەیە ورێشی پۆڵاینی هەیە بۆ بەڵێنیش بە هەموو خەڵکی کوردستان دەدەین و هەموو پێشمەرگەکان بە هەموو فەرماندەکان ئامادەنە تا دوادن و دڵۆپەی خوێن تا دوا هەناسا لەگەر هەموو دوشمنان و داعشکرانی ئەم کوردستانە بدەنجێن دەتوانین نەک ساڵێک نەک مانگێک دەتوانین هەتا لە بەرامبەر دوژمن نەبەزین و بەردەوام بین لە ئەو کارە جوانانەی کەوان دەیکەن ئەمە پێشخۆشحاڵین و گەورەمان دەکەن بەو کارانەی کەوان دەیانکەین هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی پێشەوەی بەرگری داستانی مەزن تۆمار دەکەن و ڕۆژانە نەبەردەکانیان لە هەموو جیهاندا دەژێردرێتەوە لە باشووری خۆرئاوای کەرکووکەوە کاروان نازم کەناڵی ئاسمانی کەرکووک دوای ئازادکردنی ناوچەکانیان لەلایەن هێزەکانی پێشمەرگەوە دانیشتوانی گوندی حومێرەی سەر بە ناحیێ ڕەشاد